باشی سلام ناوی بەڕێزە إبراهيم کاک ئیبراهیم خاتونگیان ناوی بەڕێزە شەو بۆ خان بەچیەوە سەرقاڵی کاک ئیبراهیم والله كاسمي دەی لە شتساغ بە خەڵکی کوێن هولير لە هەولێریشدا ئەنیشن و خەڵکی هەولێریشن زۆر چاکە لە شتان ساغ بێ ئەی خاتونگیان وە چ کارێکە سەرقاڵە کاری ماڵەوە لە شت ساغ بێ ئەو گوڵە جوانانە ناویان چییە؟ ناوت چییە؟ أنا آرية ئاریا محەممەد ئانیا خان ئانیا خان لە قوتابخانەی لە پۆلی چەنی تەمەند درێژبی چۆنە هاتوونەتە فامیلی مۆڵ والله بو جوگور بۆ جۆگۆڕین لێ دەشتان ساغ بە فامیلی مۆڵتان پێ چۆنە والله خوش خۆشە زيش خوش ئەگە خاتونگیانیش لەگەڵا بێ خۆشترە آه وایە ئەدیک وایە بينا خوش يا ئەیوە خوا لێکتان نەکا ئیشەڵڵا پرسیاری هونەریتان لێ بکەم وەرزشیتان لێ بکەم لە چیا زۆر باشی ورزشي لە وەرزشا زۆر باشی دیارە زۆر سێریەکەیت آري والله زور لا تقريبا لا 25 صاربي 25 ساڵە سێرەکەی ئەو شەوانی کە فیفاە و ئەوەیە ڕیاڵ و بەرشەیاریەکە سێریەکان لە ماڵەوە تا بە ڕۆژی خۆی دێ لە شتان ساغ بێ باشە پرسیارێکی وەرزشیتان لێ یەکەم مۆندیالی 2010 بله چ وڵاتێک بردێەوە 2010 بەڵێ إسبانيا ئەکیدی أكيد إسبانيا تۆ هیچ شارەزایت هەیە لە وەرزش سێری ناکەی لەگەڵی نخير كيفشم فينا ژن هەمووی وایە بووە وش لما أردك ما توبان ذا لسان توبانه دیسان تۆپان حەز لە چیە تۆ سەیری کەیت والله زيادة دراما كان دراماکان و ئەڵلقەکان و بەڵێ. لەشتان ساغ بەیەخوا دەستە خۆش بێ وەڵامەکە ڕاستە بوونە خاوەن خەڵات داوا لە هاوکاران مەکەم خەڵاتێکم پێبەن شتێکی خۆشم پێشکەشکەن دێ بووتە خاوەن خەڵات والله كم آنيا ئانیا خان أنا إن شاء الله بري یاڵە دەی بزانم دەنگە خۆشە با دەزانی ئەوە نییە باوکت دەڵێ گۆرانی کێڵێ لە ماڵەوە والله قورا بقى مكتب دري كتابخانة دەی بزانم زیرێکی لەبەرێک کردووە گۆرانی قوتابخانە نمري دەی فەرموو قوتابم لە پۆلیسی ئازەژیر و بەڕێ بلبلی کەسا مشکیلە نیە دووبارەی کەرەوە قوتابم لە پۆلیسی ئازەژیر و بەڕێوجێ بلبلی کەسا لە باغژیم بێبەرەوە شەیدای گوڵی زان سمەر خوێن نامەوەستم شەو ڕۆژ هەڵدەرەمەوەی کتێب دێ بکەم تا بگەمە خۆشیش جانە تێوەی کوردستان دەستە خۆش بە کوردستانە خۆشەوێتەوە باڵێ ئافرین هەوڵ دەدەیت بۆەوەی بخوێنی لە داهاتووە ببیت بە دکتۆر خزمەتی دایکم بکەم خزمەتی دایکت بکەیت دایکت زۆر خۆشەوێ قوربانت بخوا دایکە لێ نەسێنێ ئیشەڵڵا خەڵاتەکەمان پێبەن فەرموو ئەوە خەڵاتەکەمانە بەو هیوای بەدڵتان بێ دەستان خۆش بێ سەرکەوتوو بن زۆر خۆشحاڵ بووین زۆر سپاس خواتان لەگەڵ